بەڕێزان بەردەوامین دوا گفتوگۆی ئەمڕۆمان لەگەڵ میوانەکانمان گفتوگۆکەین لەبارەی کێشەی نێو تۆڕە کۆمەڵایەتەکان بەگشتی لە ڕووی یاساییەوە تا چەندە کێشە یاسایەکان ئێستا کێشەی نێو تۆڕە کۆمەڵایەتیەکانن گفتوگۆکەین لەگەڵ بەڕێز شاناو پێشڕەو پارێزەری ڕاوێژکار کاک شاناو سڵاو لێ بێ بەیانیت باش تا چەندە تۆڕە کۆمەڵایەتەکان کێشەی زۆریان لە دادگاکاندا دروست کردووە کێشەی یاسایی زۆری لێکەوتوتەوە. پێشەکی سوپاس بەیانی ئێوە و بینەرانی ئازیزی کورسات نیوز باش تۆڕە کۆمەڵایەتیەکان بە هەموو جۆرەکانیەوە دیارە ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان ماشەڵا زۆر زۆر بوون هەریەکەیان سوودی خۆی هەیە با ئێمە نەڵێین هەریەکەیان زیانی خۆی هەیە پێشوەخت سوودیان هەیە بەڵام ئەگەر بزانین و بتوانین وەکو خۆی و لە شوێن و کاتی خۆی بەکاری بێنین بەڵام خۆ ئەگەر نا زیان و کە کێشەی لێ دەکەوێتەوە. تۆڕە کۆمەڵایەتیەکان بەڵێ بە جۆرە جیاوازەکانیەوە کۆمەڵێک کێشەی یاسایی لێ دەکەوێتەوە بۆیە یاساش لە هەرێمی کوردستان هەر زوو یاسادانەران پەرلەمانی کوردستان هەستیان بەو مەترسیە کرد یاسایەک دەرچوو بە ماوی یاسای خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن کە یاساکە ژمارە شەشە بۆ ساڵی 2008 کە لەم یاسایە ئەتوانم بڵێم زۆرینەی بابەتەکان ڕێکخراوە هەرچەندە بە زۆربوونی تۆڕە کۆمەڵایەتەکان و گۆڕانکاریانەی بەسەریانە هاتووە و ماوەی یاساکە کە زیاتر لە 15 ساڵە دەرچووە پێویستی بە هەموارکردنەوە و پێداچوونەوە هەیە. باشە زیاتر ئەو کێشانە چین کە ڕوو لە دادگاکان ئەکەن؟ دیارە بەپێی تۆڕە کۆمەڵایەتییەکان کێشەکان گۆڕانکاریان بەسەردا دێت. ڕەنگە لە قۆناغێک لە قۆناغەکانە بێزارکردن لە ڕێی مۆبایلەوە کە ژمارە یەکێک بڵین پەیوەندی پێوە دەکرا و بێزار دەکرا ئەمە ئەبوو بە سکاڵایەک و لە ڕێی دادگاکانەوە ئێستا گۆڕانکاریەکان زیادی کردووە ئێستا خەڵک لە ڕێگەی فەیسبوکەوە بێزار دەکرێت لە ڕێی ئینستگرامەوە لە ڕێی سناپچاتەوە لە ڕێی بەداخەوە تیکتۆکەوە ئەم بابەتانە زیادی کردووە بەڵام لە یاساکەدا ناڵێ خراپ بەکارهێنانی مۆبایل یا فەیسبوک یا تیکتۆک یا ئەوڵێ خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن واتە علا سەبیلی میثالە علا سەبیلی حەسر نییە یعنی حەسر نەکراوە کۆد نەکراوە ئەکرێ هەر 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 هۆکارێکی پەیوەندی کردن ببێتە هۆی بێزارکردنی هەر کەسێک لە ڕێی ئەم یاسایەوە سکاڵا تۆمار دەکرێت و لە ڕێی نزیکترین بنکەی پۆلیسەوە سکاڵا ئەکرێت و زۆرینەی ئەو کێشانەش کە دروست دەبێ بەداخەوە یا هەراسانکردنە لە ڕێگەی نامە ناردنەوە یا داوای وێنە کردنە یا وێنە ناردنە یا هەڕەشە لێکردنە یا داواکردنی بۆ نمونە پارەیە لە بەرامبەر بڵاو نەکردنی وێنەیە بە هەمان یعنی ئەمانە کۆمەڵێک کێشەی زۆرن بەڵام ئەکرێ بڵێم زۆرینەکانیان ئەو کێشانەن کە ئاماژەمان پێکرد. باشە کاک شانەوە هاوڵاتیان هۆشیاریان هەیە لەسەر بەکارهێنانی تۆڕە کۆمەڵاتیەکانەوە ئێستا هۆشیاری یاساییە یعنی ئەوەی کە ئەم یاسایی گرێتەوە بەڕاستی گەر بە یاسا مامەڵە بکرێت ڕەنگە نیوەیم کۆمەڵگەیە بخرێتە زیندانەوە لەسەر کۆمێن لەسەر هەرو کۆمنتانی ڕۆژانە دەنووسرێت. خۆی من دایمەن وتومە یاساکان ئەگەر هۆشیاریمان نەبێت و ئەگەر قابلی جێبەجێکردن نەبێت و جێبەجێیان نەکەین بەڕاستی وەک وایە کتێبێک چۆن لە کتێبەکانی تر کەی ویستت دەیخوێنیتەوە حەزت لێ بۆی خوێنیتەوە ئەمەش ئەوەیە بەڵام یاسا پەرتووکێک و کتێبێک نییە کەی ویست بیخوێنیتەوە یاسا بۆ جێبەجێکردنە یاسا سزایە یاسا بۆ ئەو کەسانەیە کە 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 بێیاساییەکەن کە پێچەوانەی یاسا و پێشێلی یاساکەن یاسا دانراوە بۆی کە ئاگاداریان بکاتەوە بۆی کە پێیان بڵێت چی ڕاستە و چی هەڵەیە لەبەر ئەوە ئەم کەسانە ئەم تۆڕە کۆمەڵایەتیانە ئەوەندەی کێشە تیایە، ئەوەندەی کێشە تیایە، ئەوەندە خەڵک بەداخەوە کە وا ئەڵێم بە خراپ بەکاری ئەهێنێ، یانی ئەگەر هەموو ئەو بابەتانە بە یاسا بکرێ و بچنە بچنە دادگاکانەوە و بچنە بنکەکانی پۆلیسەوە، باوەڕم پێ بکە ئەبێ زیندانی تازە بکرێتەوە، گرتووخانەی تازە بکرێتەوە، ڕاگرایەتی ڕاگرتن و گواستنەوەی تازە بکرێتەوە. یەعنی بەداخەوە تۆڕە کۆمەڵایەتیەکان هەم لە ئاستی تەمەنەکانا خراپ بەکارهێنرێن کە تەمەنی مناڵ بەکاریهێنێ هەم لە ئاستی بەکارهێنانا خراپ بەکارەهێنرێن یەعنی تۆ لەناو تۆڕە کۆمەڵایەتیەکە پۆستێک ئەکەی خەڵک نایە پۆستەکەت بخوێنێتەوە جارێ بیر لەوە ئەکاتەوە چ کۆمێنتێک پێکەنیناویە بۆی برادەرەکانی پێی بڵێن ئافەرین کۆمێنتێکی خراپ بۆ تۆ بنووسێ و خۆی تیایا زەرەرمەند بێ کەسێکی تر بیرەکاتەوە لە ڕێی تۆڕێکی کۆمەڵایەتیەوە چۆن کەسێک بدۆزێتەوە و هەراسانی بکا کەسێک بیرەکاتەوە لە ڕێی تۆڕی کۆمەڵایەتیەوە چۆن بە خراپ بەناوبانگ ببێ ناڵێین بە باش چۆن بە خراپ بەناوبانگ ببێ یانی ئەمانە هەمووی کێشەن لەبەرەوە ئەگەر هۆشیاری کۆمەڵایەتی هۆشیاری یاساییمان هەبێ بەڵێ پێویستە هەر کەسێک ڕووبەڕووی هەر یەکێک لەم بابەتانە ببێتەوە لە ڕێی نزیکترین بنکەی پۆلیسەوە سکاڵا تۆمارەکە بەڵگەی خۆی خاتە ڕوو و دادوەریش ڕێوشوێنی یاسایی پێویست لە کاتی خۆی وەرەگرێ. باشە ئێستا تەنگ پێڵچنین و تانە و توانج و ئەوی کە لە یاسایە باسەکرێ لە تۆڕە کۆمەڵایەتیەکانا زۆرە ئێوە لە دادگاکانا زۆری بینن؟ بەداخەوە ئەگەر بڵێم لە دادگاکانە ئەگەر بڵێم گرفتەکان ئەوەی کە دادگای تایبەتمەند دەیگرێتەوە دیارە دادگای تایبەندمەند بە یاسای خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن زیاتر دادگای کەتنە لەبەرەوەی سزای ئەم یاسایە ئەم بابەتە لە حەبسکردن واتە لە بەندی سوک تێناپەڕێ بە پێ ساڵ ئەمەش دادگای کەتن با بڵین بڕیاری کۆتایی لەسەرەدا ئەتوانم بڵێم لە سێ بەشی گرفتەکانی دادگا ئەتوانم بڵێم یانی بە ئامار با بە وردی ئەمە نەڵێین لەبەرەوەی ئیشی ڕەنگە بەشی ئامار و ئەوانە بێت کە زیاتر بەڵام توان بڵێم زۆرینەی کێشەکان زۆرینەی گرفتەکان لە ڕێی تۆڕە کۆمەڵایەتەکانەوە دروستە بێ. باشە دژ بە خانمانن یا پیاوانەوەی کە تێبینیەکەن ئێوە؟ بەداخەوە زۆرینەی دژ بە خانمانە یعنی ئەو گێچەڵانەی کە ئەکرێ زۆرینەی دژ بە خانمانە بەڵام بێگومان دژ بە پیاوانیشی تایە بێگومان دژ بە دامەزراوەکانیشی تایە زۆر جار هەیە با بڵین قسە لەسەر دامەزراوەیەک ئەکرێ بە نەشیاوی یان هەواڵێکی ناڕاست بڵاوەکرێتەوە یا بە جۆرە لە جۆرەکان ئەمانە ئەکرێ بەڵام لە ڕووی هەراسانکردن لە ڕووی هەراسانکردنەوە زیاتر ڕەگەزی خانمان با بڵین زیاتر زەرەرمەندی ئەم بابەتەن و بەداخیشەوە هەر ڕەگەزی خانمان لەبەر نەریتە کۆمەڵایەتیەکان و ترسی خێزانەکەی و ترسی ئەوەی کە بڵاو نەبێتەوە زۆر جار بێدەنگە بن لەم کێشانە کە ئەمە بۆ خۆی کێشەیە پێویستە خانمان هۆشیاری ئەوە دروست بکەن کە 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 ترسیان نەبێت کاتێک تۆ سکاڵایەکت هەبێ ئەو کەسە ڕەنگە جارێکی تر نەتوانێت ئەو شتە بەرامبەرت دووبارە بکاتەوانێ بۆیە ئێمە دایمەن دایمەن داوایەوە کەین کە کرێ خانمان ئەگەر ناتوانێ بە ڕاستەوخۆی بێت سکاڵاکە بکە هێڵێکی گەرمی شاراوە هەبێت بەبێ ناوهێنان و ئەوانە بتوانێ کە ئەوە بکا وەکو چۆن لە توندوتیژی خێزانیا هەیە. باشە پێت وانیە بەشێکی پەیوەندی بە ڕۆتینی نێو دادگاکانەوە یانی کەسێک کە داوایەک تۆمارەکە ڕەنگە شەش مانگی بوێ ساڵێکی بوێ هێندە ئەیهێنن و ئەیبەن هێندە بانگەکەن و لێکۆڵینەوەی لەگەڵاکەن جاری وایە لێو تێکەچیارە تۆ تاوانبارەکەی یان تۆ ئەو کەسەی کە داواکە و تۆمار کردووە. خۆی لە بنەڕەتە ڕێوشوێنەکانی دادگا و دادبینی بۆ ئەوە دروست بووە کە بگاتە ئیحقاقی حەق واتە بگاتە ڕاستی بگاتە ئەوەی کە بەڵگەکان بدۆزێتەوە. چەند هۆکارێک هەیە کە واکات دادبینیەکان و ڕێوشوێنەکانی لێکۆڵینەوە دوا بکەوێ ئەمە ژوا لە خەڵکەکە کە بەڕاستی پەنا نەبات بۆ سکاڵا تۆمارکردن ئەویش زۆر جار هەیە کەسی تۆمەتبار نادۆزرێتەوە یان بەڵگەکانی لای کەسی سکاڵاکار وەک پێویست نین یان ئەمانە چەندین هۆکارن بەڵام لەگەڵ هەموو ئەم هۆکارانەشا ئێمە دایمەن وتومانە ئێمە دادگاکانمان پێویستە ڕێوشۆنەکانی لێکۆڵینەوە خێراتر بکرێ هەندێک ڕۆتینیات هەیە کە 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 نەمێنێ بەرەو کەمبوونەوە بڕوا چونکە دادگاکان بۆ یەکلاییکردنەوەی کێشەکانن بەڕاستی نەک بۆ درێژەدان بە کێشەکان چونکە کە تۆ کێشەش درێژەی خایەن زۆر جار هەیە لەو کاتەشە ڕاستی ونەبێ یعنی تۆ جار هەیە بۆ ئەوە دوایەخەی بۆی کە ڕاستیەکە بدۆزیتەوە بەڵام ڕەنگە لە ماوەی دواخستنا کەسی تۆمەتبار دیار نەمێنێ یان بەڵگەکە کۆتە نەمێنێ لەبەرەوە بەڵێ ڕێوشوێنەکانی دادگایی و ڕۆتینیاتیان تایە پێویستە بە هەموو لایەکمان باوانەی کە دادوەرن بە پارێزەران بە فەرمانبەران بە ئەفسەرانی پۆلیس و ئاسایشی بەڕێز ئەوانە بتوانین ڕۆتینیاتەکان کەم بکەینەوە. هەستەکەی کەم بۆتەوە ئێستا یان هەروەکو ساڵانی ڕابردووە؟ ڕۆتینیاتەکان خۆی لە دۆسیەکەوە بۆ دۆسیەک ئەگۆڕێ بەڕاستی هەندێک دۆسیە هەیە ئەگەر هەموو بەڵگەکان تەواو بێت کەسی تۆمەتبار دیار بێت شوێنەکان ئاشکرا بێت بێگومان زووتر یەکلایی ئەبێتەوانێ بەڵام هەندێک ڕۆتینیات هەیە بۆ نمونە ئێستا دنیا دنیای تەکنەلۆژیایە ئێستا دنیا دنیای پێشکەوتنە بۆ نمونە ئێستا ئێمە دادگاکانی ئێمە ئەگەر کەسێک با بڵێین غیاب بێت کەسی تۆمەتبار یان کەسی داوا لەسەرکراو لە داوا مەدەنیەکان و ئەوانەیە غیاب بێت دیار نەبێت نادیار بێ ئەبێت لە ڕێی دوو ڕۆژنامەی ڕۆژانەوە با بڵین ئاگادار بکرێتەوانێ ئێ ئەمە لانی کەم مانگێک دوو مانگی پێ ئەچێ بەڵام تۆ ئێستا دنیا دنیای ئەلکترۆن و تەکنەلۆژیایە ڕەنگە تۆ بتوانیت بە یەک پۆستی تۆڕێکی کۆمەڵایەتی باوەڕپێکراو بتوانیت ئەو کەسە هەم ئاسانتر بدۆزرێتەوە هەم کاتێکی کەمتری یان وەکو نمونەیەک یانی بوو ئێستاش بەو باسم. شێوازە تەقلیدیە ئەڵێ بێت لە ڕۆژنامەیەکی ڕۆژانەیا بڵاو بەڵێ بکرێتەوە ئێستاش هەر لە کاتێکا کەس ڕۆژنامەی کاغەزی ناڵێم کەس بەڵام بەڵێ. زۆر کەم هەر ڕۆژنامەی ڕۆژانەمان زۆر کەم من ئێستا. ئەمە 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 ڕەخنەیەکە کە من چەند جاریش لە دادگاکانە با بڵێین موناقەشەمان کردووە باسمان کردووە خۆی ڕاستە ئەمە یاساکە وا ئەڵێ بەڵام ئەم یاسایە قابیلی گۆڕانکارییە، یانی ئەم یاسایە وەکو ئەڵێ قورعان نییە دەستکاری نەکرێ، قابیلی هەموارکردنەوەیە. ئێستا ڕۆژنامەی ڕۆژانە لەگەڵ ڕێزی تەواومان بۆ هەموو ڕۆژنامەوان و ڕۆژنامەنووس و ئەو بابەتانە، ئێستا خۆشیان لە ڕێی ڕۆژنامەکانیش خۆیان لە ڕێی تۆڕی کۆمەڵایەتییەکانەوە لە ڕێی تەکنەلۆژیاوە هەواڵەکانیان بڵاوەکرێتەوە و ئاگادارکردنەوەکانیان بڵاوەکرێتەوە جا چ جای ئەوەی تۆ دوو ڕۆژنامەی ڕۆژانە بێنیت و ئاگادارکردنەوەیەکی تیا بڵاوکەیتەوە ئێ وەڵای کەس نایبینێت یعنی بەو شێوازە ڕەنگە تۆ ئەگەر بە تۆڕێک کۆمەڵایەتی بێ دڵنیام ئەو کەسەی کە داواکەشی لەسەر تۆبان کرا و بە نادیار دراوەتە قەڵەم لە دادگا لەوانەیە بیبینێ لەوان چونکە خۆ زۆر جارەیە ئەو کەسی تۆمەتبارە ئەوی داواکەی لەسەر تۆمار کراوە لە بنەڕەتا تۆمەتبار نییە بەڵام لەبەر نادیارەکەی حکمیشی لەسەر دەرەچێ بەڵام ئەگەر بیبینێ دێ بەرگری لە خۆیەکە کەواتە ئەمانە ڕۆتینیاتن کە ئێمە ئێستا لێرە باسی تۆڕی کۆمەڵایەتی ئەەکەین و کێشە و گرفتەکانی سوودیشی هەیە پێویستە ئێمە خۆمان وەکو یاسا وەکو دادگا سوود لە سوودەکانی ببینین. زۆر بەڕێز کاک شاناو پێشڕەو پارێزەری ڕاوێژکار سپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر سپاس. سپاس بۆ ڕوونکردنەوەکانت. بەخێرهاتی سەرچاو. زۆر بەخێر بێی.